ئمە زۆرج ئەم چێشانەمان ڕوووبە ڕوو بێتەوە. هەنی ئافگالی ماساچینە بازار کە ئەمانەیە شتەیە بکرڕین ئەو بۆ نمونونە من ئەمەوێ با بڵین، هەر با بڵین یانی جلێ بکرێ فەررشێ بکرێ کوم بارێک بکرێ، شتێکی ناوڵ بکرێت کە تۆرێک بکرێ، پاررش هالتتون بکرێ، ئەو ئەڵێ ئەو کامە هەرزانە ئەوە ئەکرێ. یک کاونە دوای لە کارتر وڵات بەش ناگ پارەکان ئەو نەبژەکە. عنی مامانی یمە ح هدارمان هزاردارمانەیەوەرە دا بەشی کە کرری خان و ئەو و کارە باو مووەلی دوو کارتی مبایل و باشەکرری تەندروستی و کە کابراە هەتووشی حڵامەتێک بێبی باتە ئایاەیە 500 هزارداری ئەوێ بە او نن دې درکه هیڅ د امنیت ولا مان نه کوي یم حقې دولمه نی افریقا مانی افریقا بلجامن مدیر عامه لدایره او بلجامن کې څه دولمه مو جواب له من باوک مهبوب وو من په معيبو ولایي مساره كمان بای 50 سرقه او یم مالی باوک ما بلګز غراوینو او ما په بو او په وږي به جان جنو مردایتي توونی او لبی دي خوبه روه اگر ای هینی مالی باوک به خوتی خرجکی هم ريګرني اجر معاشك خو بو خرجك بطلي خواتو بجير جرني بس بيا وكل ما تكليفي لسرداني لبروا حتى موقف قانون يعني ولو موقفي قانون توزيك سليم 100 ليره يعني قانون قالت تقدر نفقه الزوجه على زوجها بحسب حالتيهما يسرا وعسرا قال بحالي هردوشان ديالي بحالي هردوشان اشكال وقانون دروسكابو ابو شن كاكر هردوشان دوله من بنك يا فقير بن هر پیاوکه دولمن به جنکه فقیر به هر کی شما نیه لیک حالتا کی شما بودرو سکا جنکه دولمن به پیاوکه فقیر او کاته پیاوکه نه توانی به پیجنکه خرج لو کاته قانون چی اله دبرو زوری له قانونی ولاتانی عربی هاتو بر رئیس شرعی که تقدر نفقه الزوجة على زوجها بحسب حال زوجها يسرا وعسرا بحسب حال مردكيتي نك بحسب حالي بابلين هردوكيان هیچ هیچ کەلو و بابەتانی کە لە نەفقەیە باسەکرێ، ئایا نەفتەلی کە بۆ ئافرات تمکیین یانی ئێمە ئافرادەکە بە پیاوەکەی ئەڵێ ئەڵێ من پارەی خۆراک و پۆشاک و شوێنی حەوانەوە و باری تەندروستی و ئەمانە ئەم ئافرەتە کە لەگەڵ مردەکەی ئەژی، ئەکری ئێمە ماگانە ئەم پارەی تەسلیم کەین خۆی خجیکە یا ئێمە بوی دابینکەین یانی لەڕووی شەرع و قانونیشەوە. ێزان ئافرێت لە حاڵەتی تەبایی لەگەڵ مێردەکەی نەفقەکەی تەکینەتەبلیک نیە یانی چی تمکینە یعنی ئێمە بوی دابینەکەین ن نەخۆی باشە ئەوە شتبان کڕی و و برنج هەیە لە ماڵا و دۆش و هەیە و ڕۆن هەیە و ئەدەواتی مەطببق هەیە و باشە خانومان بکرێ بۆ گرتویت و پۆشاک هەیە لە بەریکەیت و هەموو ئەمانە دابین کراوە تۆ ناتانی لەمە زیاتر کە هەیە لە ماڵا بڵی ن ئەی بۆ من بۆ نموە با پاری خواردەکە با بەخۆم خۆمی کڕم. پاری جلەکانم باێ خۆمەیکم تەملیک نییە تۆ بە کاری دێنی بۆ دابی نکرێ. لەکە هەبێ بە تەملیک ئەگەر هاتتو چێشەمان بۆ دروست بوو. ینی بۆ نموە پیاێکمان هی ڕزی لە پارە نادا. تۆسکڵات هێ لە سەری فعلەن لێ پێچینەەوە این کابرا دەوڵمە جیرە پارە نادا. لەم حاڵت ەیە. محکمه agate قناعت به امپیا وب خوشی خوئی یو کو 22 پارا خرج ناکه او کاته محکمه خرج افریقا کی دیاری اکه و دابینی اکه په تملیک ايداته یعنی ايدین به افریقا جاجادی وای افریقا ته راول بالباوک کیه مون مانګانل مرده کی اسنین ايدین او کاته نننګ کک برو خوټ بو دابین خلینا نفقه کی بدله دوری اگینه او قناعت کی امپیا وب خوشی خوئی چلوکی اکر رزیلی اکه هیتی بەڵام پارە نادا یعنی بۆ نمونە مای دو میلیۆن دینار معشی هەیە هە چ پی ئەڵەی ئەێ نیە جوتیێ پێڵاوی پێڵی ەرری دی لێتەوە ەیە ئەڵێ نیە دابین نابێ بۆ نموە خواردن وەکو پێویست دابینی ناکە برنج ئەلێ برنج باقیی بخۆ باشە ئەدەات ئەدەاتتی باعی بکاربێن و گەڵ خەڵکڵ لە توژۆک بژی.خرۆ ئینکانیتەکە وەکو ئینکانانیەتی کەسی متتەوازی فقیر نییە کە مامانی دە 15هزار دسەکەوێ تۆ ڕۆژی هەمە کسی بکەین